ڕووداوەکانی کوشتن زۆر بوون بە جۆرێک ڕۆژانە ئێمە لە هەواڵەکان باسی دەکەین و دەڵێن کە ڕووداوەکانی کوشتن چەند ڕویان لە زیادبوون کردووە زۆرینەیان لە ڕێگەی چەکەوە ئەنجام دەدرێن مەبەستمانە گفتوگۆی زیاتر بکەین بۆ زانینی هۆکارەکانی لەگەڵ بەڕێز ئاری هاوار توێژەری کۆمەڵایەتی گفتوگۆ دەکەین لە ستۆدیۆ لەگەڵ ئێمە ئامادەیە کاک ئاری زۆر بەخێر بیت زۆر زۆر سوپاس. بۆچی ڕووداوەکانی کوشتن هێندە زیادیان کردووە هۆکارەکان چین؟ زۆر سوپاس. بەداخەوە کە بەرنامەیەکی ئێستا هەنووکەییە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بە شێوەیەکی گشتی دەبینین. هۆکارەکانی سەرەتا بۆ دەگەڕێتەوە پەرتەوازەیی خێزانە کە خۆی بۆ خۆی دیاردەیەکی کۆمەڵایەتیە یانی کوشتن دیاردەیەکی کۆمەڵایەتیە بە بەردەوامی نە تەنها لە کوردستان بەڵکو لە هەموو جیهان لە سەرتاسەری جیهان هەیە هەر لە کۆنەوە هەر هەبووە بەڵام شتێکی لەوەتەی هەر هەیە پێشتریش پێش چەکیش هەر بوونی هەبووە چون وەکو دیاردەیەک بەڵام بەداخەوە لە حاڵەتەوە نەبێ ئەوەی کە ئێستا لە کوردستان هەیە وا ڕووی لە زیادبوونەوە بەڕێزتان ئاماژەتان بووە بە دیاردە بۆتە خەریکە دەبێ بە دیاردە هۆکارەکان یەک ئەوانە یەک دەست بەتاڵیە مەسەلەن بەتاڵی یەک لەوانە مەسەلەن لانی ئابووریە یەک لەوانە کە بە بەردەوامی کێشەی کۆمەڵایەتیە بەڵام خاڵی هەلە سەرەکی ئەوەیە کە پەرتەوازەیی خێزان یاخود لێک بوونەوەی خێزان یەکێکن لەو هۆکارانە کە بەداخەوە زۆرکات لە کۆمەڵگاکان با بڵێین لێک تێنەگەیشتنێک لە نێوان تاکەکانا دروست دەبێت بۆ ئێمە زۆرکات دەڵێین خێزان چون زیاتر فشارەکان لە ناو خێزان دەردەکەون وەک لەوەی لە کۆمەڵگا چون هەنێک جار لە دەرەوەی با بڵێین خێزانەکان لە ناو کۆمەڵگا زۆر نابینرێ یاخود دەبینین مەسەلەن زۆر ناوێرێت ممکنە وابزانێ ئەویش پەرچەکردارێکی دەبێ یاخود ئەویش ڕەد فعلێکی دەبێ بەڵام زۆرتر زیاتر بەداخەوە لە ناو کۆمەڵگاکانی ئێمە باشە ناو کاک خێزان ئاری هەر زیاتر بوون. دەرئەنجامی ئەو کوشتن و خۆکوشتنێک کە بە چەک لە ماوەی ڕابردوو حکوومەتی هەرێمی کوردستان وەزارەتی ناوخۆ پرۆسەیەکی گەورەیان دەست پێکرد بۆ دەست بەسەرداگرتنی چەکی بێ مۆڵەت و ئەو چەکانێک کە لەلایەن خەڵکن. پرۆسەکە تا چەند ڕۆژێک پێش ئێستا هەر بەردەوام بوو، ئێستا یاساکە جێبەجێ دەکرێتن. بەڕێزتان وەکو توێژەرێکی کۆمەڵاتی ئەم پرۆسەیە کە لەلایەن حکوومەت و وەزارەتی ناوخۆ لایەنی پەیوەندار دەستی پێکردووە، بووتە هۆکارێک کە ئەم ڕووداوی تەقەکردن و کوشتنە هەندێک کەمتر ببێتەوە؟ خۆی بێگومان کەمتر دەبێتەوە چون ئەگەر یاساکە دەقیقەن ڕیاس با بڵێین بە شێوەیەکی توند سزا بدرێ یاخود سزادانەکان چون لە هەموو دنیا هەیە پاداشت هەیە و سزایش هەیە کارێک کرد دەکەی بەرحەق بە کەسانێک یاخود کوشتن تەنها ئەگەر بە کارشی نەهێنی هەر بۆ خۆی دیاردەی چەک دیاردەیەکی مۆدێرن نییە دیاردەیەک نییە مەسەلەن خەڵک پێ کەیفی پێ بکا یاخود خۆشی بێت بەڵام لە کۆمەڵگای ئێمە بە شێوەیەکی گشتی لەبەرئەوەی خەڵکێک زۆر ڕووی لە با بڵێین چەکداری کرد بۆیە بوونی چەک شتێکی وای خۆ گەرنا لە دەوڵەتانی تریش چەک دەڕۆی وەکو مارکێتێک وایە دەچی دەیکڕی و دەی بەڵام خەڵک ناوێرێ چون سزاکەی ئەوەنە توندە ناوێرێ بەکاری بێنێ ئەگەر ناتوانی تۆ بڕۆی بۆ خۆت بەکاری بێنی چ ئەوەی بۆ ڕاوکردن بێ یاخو بۆ چەکی تر بەڵێ ئەم بوونی ئەم یاسایە بێگومان من تەسەورەکەم کاریگەریی توند دروست کا یاخود کاریگەریەک ئەوە دروست کا کە خەڵک نەوێرێ ئەگەر نەوێری هەڵیگری ئەکید ناشوێری بەکاری بێنی چون ئەگەر یاسای هەڵگرتنەکەی قورس بێ یاسای بەکارهێنانەکەی ئەکید دوو ئەوەندە دەبێ قورستر بێت یەکێک تریش لەوانەی کە ئەوەیە کە خەڵکێکی زۆر بە بەردەوامی ناڵێن لەبەرەوەی با بڵێن سزاکە سزایەکی زۆر تون نییە ئێستا جاران لە سێدارەدانەوە ئێستش لە کۆمەڵێک وڵات هەیە یاخود هەتا هەتایی با بڵێین سزا دەدرێ تا حەدێکی زۆر ئەمانە دەبنە هۆکاری کەمکردنەوە بێگومان ئەم یاسایش یاسایەکی زۆر زۆر باش دەبێت وای لێ دێ وەکو دیاردە چون لە ناو بازار زۆر کات دەمان بینی خەڵک وەکو جوانیەک هەڵی دەگرت ئەگەرچی ئێستا زۆر کاڵ بۆتەوە بەڵام بشمانەوێ نەشمانێنانی زیاد بووە بێگومان بەڵام تێکەڵبوونی خەڵکانێکی زۆر لە دەرەوەی هەرێمی کوردستان و ئەمیش بۆ خۆی یەکێکە لە هۆکارەکان یاخود یەکێکە لە کاریگەرەکان کە لە دەرەوەی هەرێمی کوردستان خەڵک ڕوو لێرە دەکات ئیتر بۆ کەیف بۆ کەیف بێ بۆ گەشت و گوزار بێ چون هەر کاتێک ئاوسانی با بڵێین ژینگە کۆمەڵایەتیەکان زیاد دەبن کەسانێکی تر بە شکڵێکی تر بە دەموچاوێکی تر ئەمانەش بۆ خۆی ناڵێین هۆکاری سەرەکین بەڵام بەشێک دەبن لە هۆکارەکان بۆی باشە کە ئەم دیاردە تۆزە زەقتر کاک ئاریک ببینرێ. مادام هاوکارم عەباس هەر باسی یاسای کرد ئێمە لە هەرێمی کوردستان یاسای بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانیمان هەیە بێگومان. ئەم یاسایە زیاتر لە دەیەکە کاری پێکرێت بەڵام بۆچی ڕووداوەکانی کوشتن و بە تایبەت یانی ئەمانە هەمووی ڕووداوی خێزانین زۆرینەیان بێگومان. بۆچی کەمیان نەکردووە ئایا کێشەیەک لە نێو یاساکە هەیە یا کێشە لە جێبەجێکردنی یاساکە هەیە تاوەکو چونکە ئێستا ئاماژەت بە قسەیەکی جوان کرد وتت لە وڵاتانی دیکە چەک وەکۆ وایە بڕۆی لە مارکێتەکە بیکری بەڵام یاساکەی هێندە توندە خۆی ناوێرێ بیکڕێت ئایا یاساکانی هەرێمی کوردستان بەو شێوەیە نین کە خەڵک سڵ بکاتەوە لەوەی کەسێکی دیکە بکوژێ؟ ئێمە بە بەردەوامی کە دەڵێین یاسا بۆ خۆی ڕێکخستن و جوانکردن و با بڵێین سیمایەکی شارستانییە چ بە تاک و یا بە خێزان و کۆمەڵگاکە، بەڵام ئەوەی باست کرد جەنابت یاسای خێزان بە ڕەنگابوونەوەی توندوتیژی خێزانی دەقیقەن هەیە و یاسایەکی زۆر جوانیشە، بەڵام بەداخەوە ئێمە زۆرکات شتەکان تێکەڵ دەکەین بۆ نمونە بە ناوی مافی ئازادی، بە ناوی مافی تاک، بە ناوی مافی ئافرەت، بە ناوی مافی گەنج، بە وا دەکەین کە کاتێک یەکێک ڕووبەڕووت بۆوە قبوڵی مەکە بە هیچ شێوەیەک بۆت نییە قبوڵی کەی ڕووبەڕووی ببەوە لێی ڕازی مەبە دێ دێین چی ئەکەین ئێمە ڕووبەڕووبوونەوەیەک دروست دەکەین بەڵام ڕووبەڕووبوونەوەیەکی گفتوگۆیانە خۆی دەرەنجامی بەکارهێنانی کەرەستەی خۆت لە دەرەوەی چەکیش تۆ گەر کڵاشینکۆف و تاپڕ و چوزانم ئەوانەی کە چەکن سوک و قورس لێک بکەوە شتێکی تر بەکاردێن ینی کەرەستەیەک بەکاردێنێ کە لە کۆمەڵناسیە دەڵێ لە پشت هەر ڕووداوێک شتێک هەیە پاڵنەرێک هەیە و لە دەرووناسیشا دەڵێ هیچ کەسێک هیچ تاکێک بە تاوانبار لەدایک نابێ کەواتە هیچ کەسێک تاوانبار نییە کە تاوانێکیش ئەنجام دەدا پاڵنەر بێگومان بۆیە زۆر کات کۆمەڵناسی و دەروونناسیان لەوانەیە دەروونساغی دێن بەیەکەوە کار دەکەن بۆی کە دەرەنجامی شتەکان دەربکەوێت بەڵێ بوونی یاساکە هەیە بەڵام بەداخەوە زۆر کات ڕووبەڕووبوونەوە یاسامان هەیە دوو جورە یاسامان هەیە بەڵام ئێستا چی بکرێتن چارەسەر چییە بۆ ئەوەی کە هیچ نەبێتن ئەم خەڵکە هوشیار ببێتەوە تەعامل کردن لەگەڵ چەک کە ئەم ڕووداوە کارەساتبارانە لێ دروست دەبێتن ئێوە وەکو توێژەرانی کۆمەڵاتی یان لایەنە پەیوەندیدارەکان وەکو مامۆستایانی ئاینیە پەروەردەیە وەزارەتی ئەوقافە وەزارەتی ڕۆشنبیریە کە سەرپەرشتی ڕاگەاندەکان دەکات چی بکرێتن بۆ ئەوەی بتوانن کە لە ڕووی ئاستی ڕۆشنبیری خەڵک هوشیار بکرێتەوە؟ دوو ئاماژە هەر لە گفتوگۆکانی خۆتا دوو دەستەواژەی زۆر جوانت بەکارهێنا دوو وشە وشیاری یاخود باڵێن ئاستی ڕۆشنبیری بە بەردەوامی هوشیاری گرنگی و ئەوەیەکی خۆی هەیە چون مەرج نییە لە یەکەم وشیار بوونەوە کەسەکە بە ئاگا بێتەوە چون کەسێک با بڵێین دوو دیوە دیوە دیوێکی ئەوەیە کە پاڵنەرێکی ئەرێنیە و پاڵنەرێکی نەرێنیە هەموو تاکێک بۆ خۆی وایە بەڵام لە یەکەم جارێ هەیە بە دوو جار بە سێ جار هەیە بە پێنج جار وشیار دەبێت هەیە بە سەد جار وشیار دەبێتەوە بۆیە بوونی وشیاری بەردەوام پێم وانیە هیچ زەرەرێک لە هیچ کەسێک بدا تەنانەت لە ناو خێزانە لە ناو کۆمەڵگایە لە ڕاگەیاندنەکانە بە تایبەت چون چاوی سێیەمی کۆمەڵگا ئەمڕۆ ڕاگەیاندن و ڕاگەیاندکارەکانە کە ڕۆڵێکی سەرەکی دەبینێت یەکێک لەوانەی کە جەنابت باس کرد وتت مامۆستایانی ئاینی ئەویش ڕۆڵێکی گەورەیە چون ئەوانەی کە تەماشا ڕاگەیاندن ئەکەن ئەگەر نا ئەوانەی کە دەچنە مزگەوت باوەڕیان لە ڕووی ئاینی و لە ڕووی کۆمەڵێک شتە هەر دیوێک یاخود هەر دیدگایەک هەر ئاراستەیەک وشیاری تیا زەق بکرێتەوە ڕۆڵێکی گرنگ دەبینێ ئەمەش بۆچی ئەم وشیاریە بۆ بەرزبوونەوەی ئاستی ڕۆشەنبیری تاکە بۆی کە کاتێک چەک بەکاردێنی خۆ ئەگەرنا لە دەروونناسیشا یان لە دیدگای کۆمەڵایەتیشەوە بە بەردەوامی دەڵێن هەنێک جار مرۆڤێک کە فشارەکانی زۆر دەبن ڕووبەڕووبوونەوە دروست دەکات یاخود دەیەوێت شتێک بکات دەیەوێت شتێک ئەنجام بدات دەکرێت مەسەلەن لە باتی چەک مەسەلەن گڵاسێک بشکێنی دەکرێت لە باتی مەسەلەن بەکارهێنانی توندوتیژەکەت زۆر شتمان هەیە لەسەر فشارە دەنوێکە دەڵێ بڕۆ چەقوش زۆر بووە بە چەقو لێدان و بەڵێ بەڵێ ئاخر چەکی دەست نا چەکی دەست ناکەوێ مومکینە پارەی نییە کەواتە ئاستی ڕۆشنبیری هوشیاری گرنگترە لەوەی کە زۆر گرنگترە لە چون یاساکە کە کاتێک یاسایەک دەرەکەی خۆ ناچی هەر کەسێک پۆلیسێکی بە دیارەوە دانیان ئاسایشێکی لەگەڵ بێت تەفتیشی بکە ینی تۆ ئەوەن کابرا لە ماڵەوە دەرەچێت دەچێتە شوێنێکی گشتی شوێنێکی security نییە ینی ئەمنی نییە بتوانێت ئەوەکانی وەکە بۆیە سەرەکەی ئاسانە بەکار شتێکی دیکە کە من دەمەوێت باسی بکەم کاک ئاری بۆ نمونە گەر لەو ڕووداوەی ئەمڕۆ تەماشای بکەین یان یەکێک لە کەسوکارەکەی دەڵێت جاری دیکەش هەوڵی کوشتنی ژنەکانی داوە کەواتە لێرە ناکرێ بڵێین فشارێکی کاتی دەروونی بووە بۆی هاتووە و ئەنجامی داوە کە دوو ژنەکەی بەیەکەوە کوشتووە. ئەکرێت بڵێین کە گرێی دەروونی یاخود نەخۆشیە دەروونیەکان ڕوویان لە زیادبوون کردووە لە هەرێمی کوردستان و هەستی پێناکرێ یا کەمتر هاوڵاتیان سەردانی پزیشکە دەروونی و پسپۆڕە دەروونیەکان دەکەن؟ ئێمە ناڵێین چون بە بەردەوامی چونکە کاتێک دەڵێین ئەمە پێشتر یان جارێک چەند جارێکی تر کەواتە تو ئاماژەیەکمان پێ دەڵێ ئەمە ئەم دیار ئەمە ئەم حاڵەتە بەرەو ئەوە دەڕا شتێک ئەنجام بدرێت بۆ زووتر ئەگە لە کۆمەڵگایەک مەسەلەن. وشیار بێ لە کۆمەڵگایەک ئاستی ڕۆشنبیری بۆ خۆی دەڕوا کەسەکە دەچێتە شوێنی با بڵێین چارەسەرکاری دەروونی یاخود ئەو شوێنەی کە دەروونساغی لێیە دەڵێ من هەست دەکەم فشارێکم لەسەرە فشارێکی دەروونی لەم بابەتانە وەی بگاتە دەرەنجامێک یاخود چارەسەرکردنێک یاخود چارەسەرکارییەک بۆیە زۆر زۆر گرینگە بە بەردەوامی بەڵێ بێگومان چوونکە کاتێک دەڵێ ئێمە هەنێک جار دەبێت هەردوو دیوی ڕووداوەکە ببینرێ یانی زۆرکات ئێمە بە یەک چاوەوە تەنها سەیری خودی ڕووداوەکە ئەو کەسەی کە با بڵێین کردارەکە دەتوانین نەڵێین تاوان یان چون بۆ من قورسە بڵێم تاوان بەڵام ئەوی کە کردارەکەی ئەنجام داوە با بڵێین شتەکەی ئەنجام داوە دەبێت دیوەکەی تریش ببینرێت هۆکارەکە هۆکاری پشت پاڵنانی ئەم کەسە بۆ ئەو دەرئەنجامە ئەکید کە کاتێک کەسەکە لە ڕووداوەکە دوورکەوە دوورکەوێنەوە ئەنی ئۆتۆماتیکەن بۆ خۆی پەشیمانە لەو کردارێک کە کردوێت ینی ئەکید ئەوەی خوازراو نییە وەک دەڵێن پەشیمانی دادی نادا. بەڵام دادی نادا بۆیە ئەمە زۆرکات لە وڵات لە یەکێ لە وڵاتە ئەوروپیەکان لە 2010 بۆ 14 ناوی وڵاتەکە نایەنم ڕۆژ هەموو کاتژمێرێک سێکس بوو بۆ حاڵەتێکی ئاسایی یانی وای لێ هاتوو بۆ چاولێکەری من تەسەورەکەم لە لای ئێمەش تا حدێکی زۆر ئێمە تۆزێک زۆر حەزمان لە لاسایی کردنەوە زۆر کات هەیە ینی یانی زۆرێک لە کوشتن ئێستا بووە بە لاسایی کردنەوە لە هەرێمی من من کوردستان؟ دیدگای من ئەوە چونکە کەسێک دێ کەسێکی تر دەکو ئەگەر نا ینی بڕۆی لە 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 لەوەی لە ئەسڵەن لە ئەوە ئاستە دەرچووە بۆ نمونە کەسێک بڵین تەنها نەبوونیە هەنێک جار کەسێک هەیە سەرەکەی هەبوونیشە کردارەکە دەکات هەنێک جار کەسێک هەیە زۆر بەختەوەریش بۆ لەگەڵ خانەوادەکەی دەیکا دەکرێ بڵێم دەکرێ بڵێم لاسایی کردنەوەیە یانی وەکو لاسایی کردنەوە و شتێکی لێ ئەخە هاتوو لەسەر چی لاسایی کردنەوە شتێکی ئەوەندە باشە کە لاسایی بکرێتەوە ئەوجا تو کە یانی کاتێک دێ ئەوە دەبێت کە بیر لاسایی شتێک دەکەی بۆ ئەوەی خۆت نمایش پێ دەکەی بەڵام ئەوە چ نمایشێکە یانی چ دەستکەوتێکە چ عەرزی عەزەڵاتێکە پێ من دەکرێتەوە. نامەوێ بەراوردکاری بکەم بەڵام ئەگەر بگەڕێینەوە شەستەکان و پەنجاکان لە کۆمەڵگای ئێمە پاڵنەرێکەوە هەبووە مەسەلەن دەیانوت بڕۆن فڵان مەنتیقە فڵان گوند هەتک بکەن دەچوون دار و بەرد و شتی گوند و شتەکان هەمووی ڕاست دەفەرمووی جەنابت کەسێک لاسایی دەکاتەوە کە شتێک بێت فەخری پێوە بکا مەسەلەن ئفتیخاری پێ بکا لە ناو خەڵک سینگی خۆی دەرپەڕێنێ بەڵام ئەمەی کە جەنابت باس کرد وشیاری و ئاستی ڕۆشنبیری دەبێتە ئەوەی ئایا من کردارەکانم شتێکی جوان لاسایی بکەمەوە یان زۆر شتێک باشە کاک ئاری. بەداخەوە کە کاریگەری دەست نەرێنی خۆش لەسەر کۆمەڵگا کاک دروست بکات. ئاری هاوار توێژەر ڤەکولەرێ کومەڵاتی کو لە ستۆدیۆ گەلمادا بوو گەلەکی سوپاس. زۆر زۆر سپاس سپاس. بۆ بەڕێزتان زۆر سپاس.